گەرزەخیرەت دانەناوە لە خەو هەستە مەجال ماوە سەرقاڵ مەبە بە دنیاوە تەمەنت زۆری نەماوە واللهی تەمەنمان زۆری نەماوە برا بەڕێزەکانم لە ناکاوە بێ ئەوەی خەبەرت پێ بدرێ بێ ئەوەی مۆڵەتت پێ بدرێ دەخرەیتە سەردارە بازا لە خاو خێزانت جیا دەکرێیتەوە چۆن جیابوونەوەیەک ئیتر بە حەیات تۆ کە مردووی ئەوان نابینی ڕەنگە ئەوان جارجار لە خەودا تۆ ببینن بەڵام تۆ لەناو گۆڕیشدا ئیتر خەو نابینی ئایا منداڵەکانت دەبینی یاخود نا